یانەی هەندرێن وەکو دووەمینیانەی پلەناب دەستی بامەدەکارەکانی کرد بۆ ڕکابەرەکانی وەرزی نوێی خولیانە نایابەکانی کوردستان. هەندرێن یەکەمین یەکەی مەشقۆ ڕاهێنانی لە ڕۆژی چوارشەمە ئەنجامدا. درشاد مەعروفی ڕاهێنەری دوو وەرزی رابردوو بۆ ئەم وەرزەش لە پۆستی ڕاهێنەرەتی یانەی هەندرێن بەردەوامە. بەڵێ، بەڕاستی ئەمە دیسانەکە گۆڕانکاری دەکەین. ئەمە مەجموعە یاریزانەشکەمان هەیە وەکو برێم تەمەن بەڕاستی لایەندا حەزمان هەیە بە شوێنی وانە یاریزانی گەنج بینین. پارساڵیش بەخۆشان لەوانەیە ئەبرێم ئاگادار بن سێ چار یاریزانی گەنج ئەمن بەڕاستی زۆر ئیهتمام پێدا هەلە بۆ ئیهتمام پێدا تا ساڵانی بێ بەڕاستی یانەی هەندرێن خەزینەشی باشێ بێ لە لاعیب چاوی لەوەی نەبێتن دیسانەکە بچی یاریزان بینی یاخود عەقدی برێم گران بینی. بەرحاڵ ئەو یاریزانانە توانم بڵێم ئەو ساڵ برێم لەوانەیە برێم تاکید بکەم لەوانەیە ببنایی برێم یاریزانی سەرەکی یانەی هەندرێن لە وەرزی رابردوو تاگەڕێک پێش کۆتاییاتنی خولەکە شەڕی بردنەوەی نازناوی خولیانە نایابەکانی کوردستانی دەکرد. بەڵام 2000 توانی پلەی سێیمی خولەکە بەدەست بهێنێت. بۆ وەرزی نوێش چەند یاریزانێکی وەرزی رابردوو ڕیزی تیپەکەی درشاد مەعروفیان جێهێشتووە و بەرپرسی یەکەمی یانەکەش پلانی وەرزی نوێ یانەکە بۆ شوێنگرەوەی ئەم یاریزانانە ئاشکرا دەکات. ئەوسەر ستراتیجیەتی ئیشکردنمان جیاواز بێتن، زیاتر ئەحتیمال لەسەر لاوەکانی خۆمان بکەین، کۆمەرێک گەنج کۆ بکەینەوە، هەمووەکو قوتابخانەیەک بێ بۆ پێگەیاندنی ئەو گەنجانە و دەرفەتدان بێ بە گەنجەکان. بە هەوریشدن لەگەر کۆمەرێک یاریزانی تری خۆمان کە تەمەنێکیان هەیە لە ناو یاریگە لەوانە پێکاتەیەک دروست بکەین کە بتوانین لە سەر نازناوەکە لە چێبرچێ دابین لەگەر یانە گەورەکان. ڕکابەرەکانی خولیانە نایابەکانی کوردستان بڕیارە لە 22 مانگی ئۆکتۆبری ئەمساڵ بەڕێوە بچێت و ناوەڕاستی مانگی داهاتووش تیروپشی یاریەکانی خولەکە ئەنجام بدرێت. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.